دروست دوای کاژمێر حوت و سی خولەکی شەوی پێنجشەمە لەسەر هەینی تەقینەوەی سیستەمێکی غاز لەم ماڵە لە گەڕەکی کازیوە ڕوویدا. سێ خانوو بەهۆی تەقینەوەکەوە تەختی زەوی بوون. لەم ماڵە کۆبوونەوەیەکی خێزانی هەبووە. 27 کەس لە ماڵەکەدا بوون بەهۆی لێچوونی غازەوە لە ناکاو کڵپەی کردو خانووەکە تەقیەوە. لەم 27 کەسەی لە ماڵەکەدا بوون 15 کەس گیانە لەدەستداو، 12 کەسیش بریندار بوون. زۆرینەی ئەوانەش کە گیانە لەدەستداوە منداڵ بوون. کەسوکاری قوربانیەکان باسی ڕووداوەکە و ساتی تەقینەوەکە دەکەن. طبعاً ئەو ماڵی ئەوان سمی شوفاشی هەیە، یەکێ لە شوێنێک لە ئەو شوفاشەکان بۆنی غازی لێ هاتووە. ناردوانە بەدوای وەساکە ئەو وەسای کە بۆی داناون چاوەڕێیان کردووە کە علە ئاساس بێ وایان چاوکە. لەو کاتە حاجی کە لەگەڵ وەساکە چۆتە ئەو غرفەی کە بۆنی لێ دێ واڵێن کە خۆی قسەی کردووە. وەساکە پێی وتووە علە ئاساس بۆنی غازی بچن ئاگرەکان بکوژێننەوە، مێڵن هیچ ئاگرێ پێ بکەن. حاجی گەیشتە مەدخەلەکە و تەقیوەتەوە شتەکەم. یعنی ئاگریان داگیرساندووە؟ حتمین، تەبەن ماڵە و خۆزان میوانیان هەبوو، حتمین تەباق داگیرسا و حتمین زۆپا بوو شت بۆ لە بابەتانە. من لە ماڵەوە بووم، تەنانەت خۆم چامە خواردەوە. پیاڵەکەم بەدەست کەوتە خوارەوانێ لە زرمەکەیەت. تەبعاً شەو هاتیم بوێرە، خۆمان دوسێ جەنازەمان کە پەڕی بووە سەجادەکە دەرمان هێنایەوانێ نادمان بە سەیارەیە بۆ خەسەخانە. ئیتر دوورە ماڵیەوە لێرەوە؟ تەقریبەن ئێمە ماڵەکەمان لەو بەرەوانێ، لەو بەری کازیوەیە. لە دوای تەقینەوەکە تیمەکانی تەندروستی، بەرگری شارستانی، تیمە خۆبەخشەکانی شۆفەڵ و حەفارە گەیشتنە شوێنی ڕووداوەکە. بەوریاییەوە دەستکرا بە ڕزگارکردنی بریندارەکان. لە سەرەتای ڕووداوەکە لە ژێردار و پەردووی خانووە ڕووخاوەکە تەلەفۆن کرا و وتیان فریامان کەون لە ژیاندا ماوین و جاروبار دەنگی ناڵە و هاواری منداڵەکان دەبیسترا. بەڵام لەبەر هەستیاری دۆخەکە پرۆسەکە بە خاوی بەڕێوە دەچوو. تواندرا 12 بریندار ڕزگار بکرێت، بەڵام ژمارەی مردووەکان زیاتر بوون. خانوو خانووکی سێقات بووە، هەموو سەقفەکان و هەموو دیواری بیناکانیش کەوتون بە سەریەکە و وەکو بیندار لە شەوی ڕابردوش کە خەڵکە بوتیانە زیندوو بوو با تەندروستیشی جێگیر نەبێ، بۆیە بێ زۆر بەوریاییەوە دەست بۆ پرۆسەیەکی لەم شێوە بەری. و بەڕاستی هۆکاری یەکەمی گەیشتونمان بە ئیستا قەرەباڵخی زۆری هاوڵاتیانە. ئێمە لە دوێنێ شەو سەعات 8 تا ئیستا داوایان لێ ئەکەین ئەم ناوچەیە بە تایبەتی شوێنی ڕووداوەکەمان بۆ چۆڵکەن بۆی تیمەکان بتوانن بە پیشەوی بە ڕێکوپێکی شەکانی خۆیان بکەن. هەر لە شێوە بە فەرمانی بەڕێوەبەری گشتی سەرجەم نەخۆشخانەکان و سەرجەم تیمەکانی فریاگوزاری خانە حاڵتی ئامادەباشیەوە لە شەوە نزیکەی 15 تیم لە ڕێگەی ئەمبولانسی تایبەت و تیمی تایبەتەوە لە شوێنی ڕووداوەکەن و ئەو بریندار و بەداخەوە وەفاداریان باشێتەوە بۆ نەخۆشخانە و پەیمانگای پزیشکی دادی. تا کاژمێر دوی شەو 4 کەس لە قوربانیەکان دوای گیان لەدەستدانیان ڕەوانی پزیشکی دادی کران و توێکاریان بۆ کرا. تا کاژمێر 8 سەر لە بەیانیش 4 تەرمی دیکە دەرهێنران. ڕاستی مەیکە لێرە بن چوارن سیانیان هی ئێمەن، یەکێکیانم نەناسی و نازانم کێیە. ڕەنگی شەلەوانی خۆمان بە زۆر شێوا بوو. یەکیان کچی حاجی مەسەرە کە خاوەنی خانوەک ماڵەکەیە، یەکیشیان خوشکی خێزانیەتی و یەکیشیان کچی ئەو خوشکەیانە. لەگەڵ نزیکبوونەوە لە نیوەڕۆی ڕۆژی هەینی پرۆسەی گەڕان بە شوێن قوربانیەکاندا هەر بەردەوامە، بەڵام ئومێدەکان کەم بوونەوە بۆ بە زیندوومانەوەی قوربانیەکان. هێشتا 4 کەس ماون لەژێر ئەم سەقفەدا و بەوریاییەوە هەڵدەدرێتەوە تا تەرمەکان دەربهێندرێت. کۆتا تەرم دەرهێنراو ڕەوانەی پزیشکی دادی کرا و دار و پەردی و ڕخاوی خانووەکە پاکرایەوە. ڕۆیشتینە نەخۆشخانە و لە حاڵی بریندارەکانمان پرسی، بەڵام دۆخی ئەوان باشە و بەشێکی سوتاوی و بەشێکیان شکاویان هەیە و مەترسی مردن لەسەریان لاشوە. تەنها یەکێکمان لە عینایەیە، گەنجێکی مناڵێکی دە 11 ساڵە. ئەو وەزعی باش نەبوو، بەڵام سوپاس بۆ خواویش وەکو بڵێ لە حالەتی مەرەک دەرچووە، بەڵام هێشتا لە عینایە. چۆنە برینەرەکان؟ یعنی بە مجمل سوتاون بەهۆی ئەو تەقینەوەی غازە دیارە بۆری ماڵەکە هەمووی تەقیوەتەوە بەیەکەوە. بە مجمل سوتاوی بە دەموشاویانەوە دیارە، بریناریان پێوە دیارە، هەمانە قاچ شکاوە، هەمانە قاچ و دەستی عەزیتی گەیوە بڵێ.
چنیان دوخیان جگیرنی یعنی خرابه دو بعام دوخیان جگیر اسفاز بخواوی کما وتو هیچی لا یعنی حالتی مرگ درچون میان اوانی کله بالا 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 او شش کسی کما حاجی مسریش حاجی مسری حاجی مسری اسفاز بخوا وسع باش ساکا یعنی بالا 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 بریارا سر لبیانی روج شما لمراسم یکدا ترمی هر 15 قربانی کا لکلکن لسلیمانی بخاک بسپردریانو دوای او اینوژن مردویان لسر دکریت لهمان روش بره دکرین بو گورستانو چی تر خوانه او دانکی حاجی مزفر دور نادریت بدنگی پیکنینی نوکانو چیروکی ام خزانه گورو ناسراوی سلیمانی بشوی کی تراژیدی او هاوشوی دارو پر دوی مالکان لبر یک الوشا رایمی عثمان کانالی پیام سلیمانی.